کۆمەڵێک داواکاریمان هەیە و ئەوڕۆ بایکۆتی سەرتاسەریە لە باربارکردن. ئینشاءاللە ئێستاش ڕێیەکەی دەگرین لەو سەیاقانی کە پابەندی بایکۆتەکەی نابن. کۆمەڵێک داواکاریمانە هەیە لەوانە بەڕاستی ڕێی نییە بچینە هەولێر. یعنی ئێستا ئەگەر بتوێ بارێک بەری هەولێر بەلایەنی کەم سێ ڕۆژ بە چوار ڕۆژت دەوێت. لەو هەموو شاڕێیانەی کە دەچن بە هەولێری ئێستا یەک ڕێگەمەوە، ئەویش ڕێگای سکتانە. ڕێگایەکەش بەڕاستی کەلچی ئەوەی نەمەوە سەیارە پەیدا بڕوە. کۆمەڵێک داواکاریمان هەیە هەم لە بەڕێز وەزیری ناوخۆ، بەڕێز بەڕێوەبەری ئاسایشی هەولێر و سلێمانیش، ڕێگایەکە ئەو پەڕی مەترسیدارە. یعنی لە هیچ وڵاتێک ڕێگای ئەوە بۆ بارهەڵگر شیاو نییە. یعنی ساڵی وای تێدایە نەفەر تێیدا بزر دەبێت. دوێنێ پێرێ شوێ بۆ خۆم دوو سەعات و نیو لە سڕەی ئەوەی ڕاوەستاوم ساڵێک تێدا بۆ سەیارە سەیارەکە تاتوانی و یەتی لێی بپەڕێتەوە سڕەی تەقریبەن 5 کیلۆمەتر بووە. یعنی ئەوە کێی ڕەوایە؟ یعنی سەیاقی بارهەڵگرش کوڕی ئەو خاک وڵاتەیە، خۆ لە وڵاتێکی کە ناتوینە. ئەو کێشەیەتان بۆ دروست بووە؟ ئەو کێشەیە نزیکەی ساڵێکە ئەو کێشەیە هەیە، یەک ڕێگا هەیە کە بچی بۆ هەولێر. ئەو ڕێگایش زەختی زۆر لەسەرە، زادەکە نەماوە، وێران بووە. یعنی ئێستا خەڵکی کوێ ڕێی لەمە گرتووە؟ سماقوڵی ڕێی لێگرتووین، خەڵکی بالیسان ڕێی لێگرتووین. ئێمەش بڕیارماندا مادام ئەو هەموو ڕێگریەمان لێ دەکرێ، ئێمەش لە ماڵێ دادەنیشم زاین ئەو کەرەستەی بیناسازی و خواردەمەنی و ئەو چونکە ئەمە وڵاتێکی بەکارهێنین، وڵاتێکی بەرهەمهێنین. ئێمە ئەوەی کە یعنی ڕۆژانە پێویستمان پێ لە وڵاتانی دەرەوە هاوردەی دەکەین. ئەگەر ئەمن نەبن، یعنی ئەو خەڵکە چۆن دەگاتە دەستی؟ دەبێ بگەڕێتەوە سەردەمی ئەوەی بە کەروباری بۆی بێ. ئەمە ڕاوەستاین لە ماڵێ دادەنیشین، ئیشیش ناکەین. زاوزاین ئەو خەڵکە چۆن، یعنی ئەو شتە، ئەو پێداویستیانەی کە پێویستیان پێ ڕۆژانە چۆن دەگاتە دەستیان؟